دو سال پیش یه سر رپرین گیشت سلمانیش اجا گلیه یعنی ببردوامی سالانه به شکل خلق گلیه کن لوی که او آمانجانی که رپرین ای با بدین آتو و ایستات وز گلیه کن چرتریش بونه تا ولی سر سلمانی یعنی الان استی خزمت گزاره کن لچاو شارکانی تر وانیه با او درجه نیه جامعه یعنی لانی برپرس والله میام آنها بعد تو کار دکتر فال یعنی لطفی فرمو و سپاس کن کامرو لگال مانع ایشیشی زوره لگال مانع به زور سپاس کن کار دکتر جان بو او گلی انا خلق ای که یعنی الله استی خدمت گزاری لسلمانی و بون منه و کوه لرنی هر اون رضایتی و گلی انا که بشه کل کلتوری رسانو تیکوشانو شورشیم شارک راپارینی درس کرد خالتیم شاره با کم راضی نبی چایی ل آینده چایی ل باشتره چایی ل چاکتره چایی ل جوانتره چایی ل وای که امروی ل سپینی نچه و سپینی جیواز به بوی آوا براسی اگر تو با وشیاری و خواست و اراده و امیدی او خلقه که هیتی بلام داواکاری کانی خلق داواکاری کی مدنین داواکاری کی روان ارکی حکمت یریمی کردستان اوی که بی بدم ام داوای نوا چکه ام شاره یکم شاری گوری او کاتی هریمی کردستان و کردستانی گوره بو که آزاد کرا و بو ببنمای اوی که شارکانی تری کردستانیش آزاد فکرین قربانی که زوری او همو انفال لیره بو جینوساید لیره بو همو محشت قناقی انفال حوتی لم سروره بله بتأکید زایک شد دکتور ساولی نمی که جناب باسکر وصفی چی عامی سروشتی خلقی سلمانیه بلام ولامی اوان برا و بو نمونه بو ام قصه هیا لاولیر فلانا پروژه اکری فی سارف پروژه اکری لسلمانی ساده ترین پروژه نکری یعنی ارقلی بود روست به پروژه کان لیر جا کرین بلام پیوستن بو بارو دو خسیاسی که استال هرمی کردستان هیا بخراپی بی نیوان حزب پیکی نرکانی حکمت هرمی کردستان که شر لناو مال سرکی که ابو آشتی لسر جاده نابید که استاد دولا یعنی سرکی له حکومت یریمی کوردستان که پارتی دموکراتی کوردستان و یکتین اشتمانی کوردستانن سردی له بین یانه هه دا بران هه او بارو دوخانه کردانوی به سر دوخی گشتي او بیا جګل وای که سیستم اداره ای لولاتی اما و حکمرانی لولاتی اما بداخوا لسیدو سالی رابر دوا اما د صلادارتی مان دروس کردوا پارمان یک نخستوا دارایی من یک نخستوه، سپا من یک نخستوه، دادگاه من یک نخستوه، زنگوکان من یک نخستوه، بازار من یک نخستوه ایستا کردانوی به سر جیانی گشتی آبیه به همو هولو قدرتی جناب امام جلال لدوزار و پینجا دوای او چند ساله شری ناوخو توان را اداره یک بخریته و بلام ده سالات یک نخره تا ایستا دو ده سالاتو یک اداره هست و سرنجی که شکن زیادتر سلمانی اگرد است خو ناکو کی پارتی وی کتی ابله هولی ریج رنگ داته پدوای او گلیانی که لسلمانی خلقه تی لاولیری جوابه؟ بله، لو کاتی که هولیر بده زکیتی و با اون عرضایتی هنه هبون بله هم که ایستا ده سالات لهولیر و دوهوگ بده سپرتی و ده سالات راستقینه لیره بده زکیتی نشتیمانی کردستانه و هیا و ام دولیانه لسر حکمرانی لسر سیستمی حکمرانی لسر دارایی لسر هیس لسر پیشمرگا لسر دزگاه زم معلوماتی کانیان لسر دبلوماسیت لسر دادگا یگنین لسر هلب جاردن یگنین بدلنیایی و کردانوی با جیانی گشتیه بی بای همو دواوت که ایم اوی سقام جیری هبه متمانه درست کریتا و یک بون هبه یک حکومت هبه و یک دسالات هبه و امانه یک خرین بای براستی اوی که هیا اگر ریتا و با ملبلانی سیاسی او لانانا لرابردو لیستا خود و کوپارزگار اسلمانی لخزمت گزارکان اسلمانی رازی ئێمە قەد رازی نین چونکە چاومان لە باشترە بەڵام کاتی سلێمانی بەراورد دەکەین بە هەر شارێکی تری کوردستان و عێراق خزمەتگوزاریەکان لە سلێمانیە لە کوردستان و عێراق قەڵم لە بینی کەوانەیەەکە لە هەموویان باشترە لەگەڵ ئەو هەموو نالەباری و بەریەکەوتن و بارودۆخانەشی کە هەن بۆ ئەبێ دۆخی شارێکی وە هەشت قۆناغی ئەنفال حەوتی لەم سنوورە بێ بەراورد بکرێ بە شوێنێکی خراپ بەراورد ناکرێ لەبەر ئەوەی چه بودجه پرپیدانی پارێزگاکان لە عێراق لە 2019 بە پێی ژمارەی دانیشتوان هاتون ئێمە کارەسادبارترین ناوچەین 182 هزار کەسمان بەس لە ئەنفالە بێسەر و شوێن کراون 5 هزار کەسمان لە هەڵەبجەیە جینۆساید کراون بەڵام کاتێک کە تۆ یەیت ئەم ناوچە کارەسادبارانە 4 قەزای من تەخت کراوە 16 ناحیەم 2500 گوندم وێران کراوە لە 2528 تو یت ولا دوای شقامی ملک محمونه ان هشتوا گشی دانشتوان هبه تو یت به پیش ماری دانشتوان پاره بومنن یدی
باو شوێنانەشی کە سەر بە ڕژێم بوون یان هاوکاری ڕژێم بوون یان ماڵوێرانی و ڕوبەڕووبوونەوەیان لەگەڵ ڕژێمانە بۆ بەدەستی ئەو نەبووە ژماری دانیشتوانیان لە ڕووی کۆمەڵناسیەوە زۆر بووە کۆمەڵایەتیەوە زۆر بووە لێرە جگەلەوەی گەشەکردنی کۆمەڵگا کۆمەڵ خێزان لە نزمترین ئاستیەتی لە عێراق 2.6 لە شوێنی مان هەیە ئێستا بۆنە لە 2.4 لەگەڵەوەی ژماری دانیشتوانی خۆی بە سروشتیەکە کەم زیایی کردووە بەشە زۆرەکەشیان فال کراوە جینۆساید کراوە شیمیاباران کراوە چۆتە دەرەوە بزانە چەند کەسمان هەیە لە ئیستا لە تاراوگەن چەندیان خەڵکی ئەم ناوچانە یەمن بە دڵنیاییەوە هەشتا بەرەو ژووری ئەمە وای کردووە کە پارەیەکی کەمێ بۆ بێ ماڵوێرانێکی زۆری شەهە بێ بۆیە ئەوەی لێرە کراوە ئەبوو لە سەرەتاوە چ لە حکومەتی هەرێم چ لە حکومەتی ئیتیحادی بودجەیەکی جیاواز بۆ سلێمانی بۆ نمونە نەخۆشخانەی شۆڕش نەخۆشخانەی ڕزگاری ئەوەی کە ئیستا لە هەولێرە لە هەموو شارێکی عێراق دروست کراوە لە سلێمانی نەبێ تۆ هاتووی بە جوودێکی زۆر لە دوای ڕاپەڕین هاتووی نەخۆشخانەی شارە دروست کردووە بۆیە ئەمانە کۆمەڵێشتن لێکەوتەی ڕابردوویان هەیە و لە ئیستایە ئەبوایە ئەو نادادپەروەریی لەلۆ و پێش بەهۆی تێکۆشانی سیاسی ئەم ناوچەیەوە بەر سلێمانی کەوتووە حکومەتی هەرێم قەرەبووی بکردایەتەوە بەڵام بەڕاستی لە ئاستی پێویستە ناو حیزبانی لێرە دەسەڵاتیان هەبووە ناو حکومەتەی کە لێرە بووە ناو حکومەتەشی ئیستا لە هەولێرە لە ئاست ئەو قوربانیدانی سلێمانی خزمەتی ئەمشاری نەکردو زۆر باش جا بەیانی تۆزە لە دیبلۆماسەت و قسە سیاسیەکان دوورکەوینەوە خەڵک ئێستا لە سلێمانی بیدوێنی ڕەنگە یەکەم گلەییکە هەی بێت ئەگەر یەکەم نەبێت ڕەنگە دووەمی بێ بابەتی ڕێگاوبانە ڕێگەوبانی سلێمانی بۆ وایە ئەنی کاوری کۆر من لەگەڵ چۆنەندامی شێنجومەنی پارێزگا شایانی مقابلەم کردووە وەڵێم ئەم ڕێگایی پشتی خۆتان ڕەنگە بەعزێکی بەوێ ئاشاد چۆکە ئەڵام سەرۆکی ئەنجومەنم بینی بۆ یادچۆکە هەمووی چاڵ و چۆڵیە یعنی تۆ بڕۆیت چارەکە و چاک بکەیت ئەوانێ هەتا ئیتەوانێ خراپە بێتەوە بەڵێ ئەمە لە 2014 شتی قورسن بۆ ئیستا لەبەرەوەی لە 2014 هیچ پارەیەک بۆ سیانەکردن بۆ ڕێگای نوێ بۆ پەرەپێدان بۆ گەشەکردن بەهۆی قەیرانەکانەوە خەرج نەکراوە کە ئەمانە خەرج نەکراوە ئەم شەقامانە ئەبێ نەک ساڵانە بەلایەنی کەمەوە بێ هەفتانە سیانەیان لەسەر بێ لە هەموو دنیا ژوایە ئەوە نییە تۆ شەقامێ دروستکەیت و هەتا دنیا ماوەم شەقامە شەقام بێ چۆن گڵۆپی سەر جادەکان پێویستیان بەگۆڕینە سیستەمی ئاو چۆن ئیسامە سیانەی گڵۆپمان کردووە سیانەی ئاوی دووکان سلێمانیمان کردووە تۆڕی ناو شارمان کردووە تۆڕی ئاوە ڕۆمان سیانە کردووە ئەبێ بودجی بۆ دانی لە چەند ساڵی ڕابردووە ئێمە بە سوال و ساقەوە لە ڕی ڕێکخراوە نێودەوڵەتیەکانەوە ئەمانەمان کردووە ئەمانە ئەبێ بودجیان بۆ دیاری بکرێت ئەبێ بودجەکە لەو فەرمانگەیە بێ کە وەزارەتی هەیە و پارەکە لە کاتی خۆیان خەرج بکرێ لە وەرزی خۆیان خەرج بکرێ بۆ ئیشەکەی پێبکرێت عادەتی ئەو شوێنەی کە بڵین منتیقەیەکی پیشەسازیە يعني حكومة رنگا وار ربكي اللي قال صاحبي معمل كان ابو نمونه ولا رئيس كان ما عندي اسان كان تام بوكيني واش رقاو بانا كان شاكون سال لو لين لا منطقه صناعه كي سليماني يعني زربي يعني معملي كونكريت وشي منتو اواني ناتو يعني ولا هندي اي شاب نمونه ما جيتان هبل اللي قال انا او رقاو بانا نخور اويل دوي اويل دوي 2014 كردو معنا بەشی هەرە زۆری مان بەکردی تایبەت کردووە بەڵام بەپی یاسایی وەبەرهێنان ئەرکی حکومەتی هەرێمی کوردستانە کە ئاو کارەبا ڕێگاوبان ئاوەڕۆ سەوزایی بگەێنێتە و ئەمنیەت بگەێنێتە سنووری پرۆژەکە لە ناو پرۆژەکە ئیشی ئەوەیە بەڵام ئێمە لە سلێمانی ئەمەمان گۆڕیوە ئەمەشمان خستۆتە سەرشانی وەبەرهێنەکان سەرمایە گوزارەکان و بازرگانەکان کە ئەمە بەڕاستی ئیسحافە بە حەقی ئەوانەی ئێرە لەبەر ئەوەی کە حکوومەت خۆی نەیتوانیەوە بەهۆی قەیرانەکانەوە ئەو ئەرکانە جێبەجێ بکە هەموو ئەو پرۆژانی حەزەکەم بزانی سلێمانی دوانەکەوتووە سەیری ئەو سلێمانی ئیستا بکە ساڵی 1991 کە ڕاپەڕینە بێ سلێمانی 26 گەڕەکە یەکێ لە گەڕەکەکانی قەزازەکانە 50 ماڵە ئیستا ئەم ئاوبارەی تۆ سلێمانی ئیستا 278 گەڕەکە یەکێ لەو 278 ئەم گەڕەکی ئاوبارەیە 10,000 نیشتە جێبوون بەس بە پێوەیە برای محمدە 10,000 نیشتە جێبوون هەواری شار جێبوون زۆر بووە دکتۆر خزمەت گوزارەکانیش وەکو ئەو زۆر بووە پێش بەتەکید لە سلێمانی هەمووی ئاو کارەبا غاز ئەوانەی هەیە بڕۆ بزانە بطڵێ غاز لە هەولێر و دووەک بەچەنە بزانە لە سلێمانی بەچەنە بزانە ئاوی پاک وەڵا بە زۆر دەست ئاوی پاک ئاوی لەسنا لە سلێمانیش قەیرانێکی غاز نییە نانە وەکو قەیران نەڵێم وەکو جاران نیە بۆ نمونە تۆ جاران خەڵکە چوو بە مامەڕیشە بە غازەکەی وەزارەتی سامانە سروشتیەکانەوە ئێستا لە مۆزیخانە نیسبەتێکی زۆرتر لە غاز
لكومبانيا كاورغري بو خلق بو بيداويستي ناو خو او بيوندي بباريس غاكانا ونيه تشكا مساله يوزا لوزاره السامان سروشتي كانا بلام همو مانيتو امنيتي انت هي ريغوبان يان هي او يان هي كاربان هي و او رويان هي امانشتي امنيتي خلقو امنيتي قشتيه قشتيه باشا اي بو يعني اقصي هي وبرهين لسليماني واشي بو شويني تير بون من يعني من يكشتي بيبلم دكتور من لم حفتي رابردو ابو يعني لقل كسك اقسم كر تحقيقي فيزيشكي هي كبير كل تحقيق ام غازمو بو هولير بلا يعني ويلي هذا النوع ده طب يكش بقوازته وبو أمانة بيوندي بوم البلان السياسي ناو هذا السياسي كان خوان وهذا السياسي كان لقال يكترياها حكمتي خوجي وخلق لم البلانية بيبرين اما هولي همو من دروس كدني سقام جيريا وبيا ما نوتون تنانت بارمان لحكمتي يريم ناوه دا صلاة من اوه ولا هذا السياسي كان سقام جيري من اوه سقام جيري ودا صلاة من اما بارعين بحكمتي يريم لهولير توش طاو برجراستي واكيت وبرهن يكي بابلين جمعريك لسليماني واتشن بو شوانا كاني كوي شكا بتأكيد لشوانا كاني تلي شوين بو سليماني اوش هوكو با ملبلان السياسي كي لياتوا ملا هي ليرا واتشي بو اوه هي ليوه بو ايرا سرمایدار هی لیره و چه بوی سرمایدار هی لیره تو بدر و حالت یکا پیوندی با اوه لکوی گشتی قصه کانه همو یعنی اوم حالا اینجا بر پرسارت یکن اخی تسبلین استوش بنا کانی تر پاریزگار و انجمنی پاریزگار کواتا چه ده صلاتی شان هی اما یاسای جمارسی سالی 2009 من هی لسلالی 2014 راوستاوا را جیراوا و بیان جماری که سالی 2014 درکراوا کات یک تو أركو برپرسياريتي لسرشانه به كده صلاة وداهات اللي بردسته به ناكري حكومة يريمي كردستان وحزب سياسي سيريكي كان داهات وده صلاة برن بوخوين أركو برپرسياريتي كان بربا حكومة خوجيه كان وانجومانا كان لقل وشا إما اللي همو قوناخه كان بمبلر زكاني حفا وجدوه تابا كوليرا اقا تابا كورونا اقا تابا همود لافا وباردوخه كان اقا زور بباشانه لقل من نقل لقل من هلقرتون بو من هلقرتون ده صلاة لان ليه سندراوته ويان هتانو ناخر هيج ده صلاة يكي إجرائية هيج ده صلاتي كي منشئنية ده صلاتي كاشف هي ده صلاتي كاشفيش هيج تلجياني هولاتي ناقور زور زور سباس لكم كاك دكتور عزت ما يزانم بلشت زور زور سباس لكم كاتي خوش بيش